بینەرانی خۆشەویست، شەوتان شاد بێت. ئەم شەویش لە بەرنامەیەکی نوێی نۆرینگەی گەلی کوردستان بە دیداری ئێوی ئازیز و خۆشەویست شاد دەبینەوە بۆ باسکردنی دیسان نەخۆشی کۆرۆنا لەم سەردەمەدا لە بەتایبەتی لە هەرێمی کوردستان و شاری سلێمانی. بەداخەوە وەکو هەمووتان و بەتایبەتی ئێمە کە نزیکین لە نەخۆشیەکەوە ئاگادارین، ژمارەکان دیسان لە هەڵکشانە. هەندێک ژمارە هەیە بڵاوەکرێتەوە، ئێمە وەکو خۆمان وەکو پزیشک پێتان ئەڵین کە ئەوە ژمارە ڕاستیەکان نییە، چونکە زۆربەی هاوڵاتیان و هەتا خۆشمان و کەس و کاریشمان فێربوون بەڕاستی ناچنە شوێنی سنتەرەکانی فەحسکردنەکە لەبەروی زەختێکی زۆری لەسەر و گرانە. بۆیە ئەو ژمارانەی کە ڕۆژانە بڵاو ئەکرێتەوە، ئەگەر 200 بڵاو بکرێتەوە، بە ڕەئی من زەڕبی پێنجی کە نزیکەی 1000 کەس ڕۆژانە لەوانەیە لە شاری سلێمانیدا توش بوو بێت. هەندێک کەس هەڵگرن نین و ئەوانەشی کە پەنا ئەبەن بۆ نەخۆشخانەکان و سنتەرەکانی فەحسکردن، بەڕاستی ئەو کەسانن کە باریان باش نییە، ئەتوانی بڵێن لە جۆرە مامناوەندی و قورسەکەیان گرتووە، بۆیە پەنا ئەبەن بۆ پزیشک و چارەسەر. چونکە وای لێهاتووە لە ڕێی فەیسبوک و social media و ئەمانەوە چارەسەرەکان هەمی بڵاو بۆتەوە، خەڵک خۆی حتا چارەسەری خۆپاراستنەکە ئەخوات و پاشان کە تووشی نەخۆشەکە ئەبێ لە سەرەتاوە دەستەکە بە چارەسەرکردن. بۆیە بەڕاستی ئێمە دیسان باسی ئەەکەین، زەنگێکی خەتەرناکە لە شاری سلەیمانیە بە تایبەتی وای لێ هاتووە. بەداخەوە ئاگامان لە شارەکانی تر نییە، وا لە شاری هەولێر کەرەنتینەیە و لای ئێمە هەر ناکرێت. بەپێی هەموو ژمارەکان بێت و بەپێی ئەو ئامارانە بێت کە ئەکرێت، ئەبوایە سلێمانی زۆر زووتر بکرایە. نازانم ئەڵێن حکومەت باوکی میلەتە، بەس لەوە ناچێت لێرە باوکی میلەت، وەڵا هیچی میلەت نییە. چونکە ئایا ئەگە حکومەت دەسەڵاتی نییە بەسەر سلێمانیا، بۆ لە سلێمانی ناکرێت؟ ینی ئێمە داوا لە بەرپرسانی شاری سلێمانیەکەین، ژمارەکان زۆرن بەڕاستی. ئەگەر ئەبە تەمان سیستمی سویدی لێرە تەطبیقن، من لەو باوەڕانیم پێمان تەطبیق کرێت، چونکە ئیستەش بچن ڕۆژانە کی حەزەکە بە ناو بازاڕە بسوڕێتەوە، بزانە 50% خەڵک هەر هێشتا پابەند نییە. و دایمەن وتومانەوە لە سەردەمی بیدایەتیشا وتمان، بەداخەوە ئەو کەسانە وا لە خەڵکی تر ئەکەن باجی نەخۆشیەکە بات، کەسانی پیر و ئەوانەی نەخۆشیان هەیە باجی ئەم نەخۆشیان، چونکە زۆربەمان وانی بە گریمان باشە، سوپاس بۆ خوا بە ئاسانیش ئەگرین و بە ئاسانیش تێ ئەپەڕێن، بەس ئایا پیرەکانمان؟ یانی بەداخەوە وابزانم دوێنێ بوو مناڵێکی تەمەن 15 16 ساڵ لەبەری نەخۆشی شەکری هەیە بەهۆی نەخۆشیکی واوە ئەڕوات. بەڕاستی ئەمە جەریمەیە. ئەوەی کە تووشی ئەکات، من لەو باوەڕم بەرپرس بێ لە بەرامبەر وەکو وەک وایە ئەو بیکوژێت. بۆیە هیوادارین، هێشتا نازانم نە حکومەت بە قسەمانەکانە، بەرپرسانی شاری سلێمانی ئەبێ بیری لەوە بکرێتەوە. ئەزانین خەڵک پێی ناخۆشە ئێمە کە قسە ئەکەین یەکسەر جوێنمان پێ نەڵێن کەرەنتینە بۆ خەڵک، قوتی ژیانی خەڵک و ئەم قسانە، بەڵام ئایا ئەو کەسانی کە نەخۆشیەکەیان بینیوە لێیان پرسم بزانن چەند ناڕەحەتە؟ ئایا ئەو کەسانی کە گیانیان لەدەستداوە شایانی ئەوە نین کە ئێمە چەند ڕۆژێک زەخت خەینە سەر خۆمان؟ بۆ هەموومان ناخۆشە کەرەنتینەکردن و لە ماڵەوە. ئایا شایانی ئەوە نیە ئێمە هەموومان تەسحیە بین لە پێناوی پاراستنی ژیانی چەند کەسێکە؟ هەموو ئەو قسانە ئەکرێت، نازانم بە شەڕ خەڵکە کوژرێ، بە حادیسە خەڵکە مرێ، بەڵێ ئێمە هەمووی ئەوانە ئەزانین، بەڵام ئەمە نەخۆشییەکە قابیلی ئەوەیە بتوانین کەمی کەینەوە. ژمارەکان زۆر بە زیایی و زۆر بە خێرایی و زۆر بە ترسناکی لە شاری سلێمانیە. تۆ حسابی کەن سلێمانی، ناو سەنتەری سلێمانی ئەگە ملیۆنێکی تیا بێ، مەعقول نیە ڕۆژانە 100 کەس لەم شارە توش بێت. ئەی ئەو 100 کەسە سەی تر توشەکات، یعنی وای لێ هەموو سلێمانی ئەیگرین و ئەگە بەبێ ڕێژەی مردنەکە بێت، تقریبا شاری سلێمانی ئەبێ نزیکەی 20,000 کەسی لێ بمرێ. ئێ بۆ کەواتە هەموومان بەرمان ئەکەوێ. بۆیە هیوادارین ئەگەر شتەکە لە دەستی حکومەت دەرچووە، بەرپرسانی سلێمانی و پارێزگار و قایمقام و هەچ کەسێکی ترە، بەڕاستی ئەبێ بێنە سەر خەت. قسەکردنی سەر تەلەڤزیۆن وازانم بەسە، ڕۆژنامە، کۆنگری ڕۆژنامەنووسی، ینی ڕۆژنامەوانی بەڕاستی بەسە. ئەم قسانە هەمومان لێی بێزار بووین، لێی تێر بووین. حتا وای لێ هاتووە ئیستا من خۆم لە بەرنامەکانیشەوە لە دەریشەوە بێزار بووین لەوەی کە چۆن ڕێنمایی خەڵکین. هەمومان ڕێنماییەکان ئەزانین، هەمومان معلوماتمان هەیە لەسەر نەخۆشیەکە. بۆیە داواکارین، ینی ئەبێت بەرپرسان چاوێک بخشێنەوە بە حاڵی ئەم شارەی. ئەم شارە نابێ وا بڕوات لە کاتێکی گەرمەی ئاوای نەخۆشەکە بەم شێوە بڵاو بێتەوە. ئەی ماوەیەکی تر چی لێت؟ چونکە ئەم نەخۆشی هەمومان نەزانین، نازانین کەی تەواو بێ، بەس ناکرێت لەم کاتە ئێمە بەم شێوەیە بەم بەربڵاویە تووشی بین. بۆیە هیوادارین ئاوڕێ لە شاری سلێمانی خۆشەویست بیرێتەوە. شارەکەمان زۆر خۆشەیە بەڕاستی، ئێمە هیچ مەسلحەتێکمان نییە لەما تەنها دڵسۆزیمان نەبێ بۆ شارەکەمان. وەکو هەموو بەرنامەکانی تر هەوڵمان ناوە دایمەن دکتۆرێکی خۆشەویست میوان بێت لەم بەرنمەیە. ئەم شەو هەوڵمان نا یەکێکی تر لەو پزیشکە ماندوو، دکتۆرە ماندوو نەناسانی کە وەکو پێشمەرگە ئاسا هەر لە سەرەتای نەخۆشیەکەوە یعنی جەنگاوە لەگەڵ ئەم نەخۆشیە، و حەزمان کرد ئەم بەرنامەی تایبەت کەین بە باسکردنی چۆنەتی فەحسکردنی کۆرۆنا، چونکە زۆر خەڵکەیە لە فەحسەکان تێناگات بزانین ئایا فەحسی کۆرۆنا چۆن ئەکرێت، سەنتەرەکانی سلێمانی چۆنن. بۆیە هەوڵماندا میوانداری زۆر بەڕێز دکتۆر زاناکەین کە بەڕێزیان پسپۆرە لە نەخۆشیە گواستراوەکان و ئێستا بەرپرسە لە یەکێکە لەو دکتۆرانی کە لە سەنتەری سەرچنار فەحسی ئەم نەخۆشیەکە. کاک دکتۆر، بەخێر بێ سەر چاومان. زۆر سپاس کاک دکتۆر گیان. لەشتان ساغ بێت. ئەزانین هەمووتان، هەموو ئەو کەسانی لەو شوێنانە کارەکەن بەڕاستی ماندوون، کارێکی زۆر جوانەکەن، دەستی ماندوو بوونتان نەگوشین. دایمەن ئێمە وتمان شانازیتان پێوە ئەەکەین. جەناب وازم هەر لە سەرەتاوە دەستی کردووە بەم فەحسە و. و حاڵتان چۆنە، ژمارەی حاڵەتەکان چۆنە، هیلاکیتان چۆنە، حەزەکەین سەرەتا هەر تۆزێ باسی ئەو حاڵەتی خۆتان، چونکە بەڕاستی ئێمە زۆر کە ئەپاڕێینەوە لە خەڵک هەندێک کەس نازانێ ئێوە چۆن فەحسەکەن و چۆن لەناو ئەو جلوبەرگە ژیان ئەگوزەرێنن. ڕاستە زۆر سپاس کاک تۆ گیان بۆ بەرنامەکەی جەنابت. سپاس دەکەم. بێگومان هەر هەر پەتایەک بەڕاستی کە ڕوو ئەکاتە هەر وڵاتێک ئیتر لە زەرەر و زیان ئەکید بەدەر نابین بۆیە ئێمە بە هەستکردن بەو بەرپرسیارەتیە هەر زوو بڕیاری ئەوەمان دا کە کە سەنتەرێکی emergency کۆرۆنا دژی کۆرۆنا لە سلێمانی دابمەزرێ و بە خۆشحاڵیەوە تەواوی ئەو ئەو لایەنانەی کە بەرپرس بوون یاخود پەیوەندیدار بوون بەم حاڵەتەوە هاتنە پێشەوە هاتنە سەر خەت و خوشکان و برایانمان لە لە تاقیگە لە سەنتەری کۆرۆنا بۆیە بە خۆشحاڵیەوە ئەو سەنتەرە دامەزرا و هەر زوو دەستی کرد بە پشکنینەکانی کەمتر لە مانگێک کە لە کاتێکا emergency ش بوو و توانرا لە ماوەی یعنی کەمتر لە مانگێکا ڤایرۆسەکەش بدۆزرێتەوە لە ناو خەڵکێکا کە کە توش یعنی نیشانەی نەخۆشیەکەشیان نەبوو بەڵام ڤایرۆسەکەیان لە وڵاتێکی ترەوە بەڵێ هێنابووە سلێمانی کە ئەو کات بە خۆشحاڵیەوە لە ژێر کۆنترۆڵا بوو و لە کەرەنتینەکانە ئەمانتوانی بیدۆزینەوە. شێوازی پشکنین و فەحسکردن لە لای ئێمە بە شێوازی real time PCR ە کە ئەتوانین بڵین هەر لە سەرەتاوە ڕێکخراوی تەندروستی جیهانی WHO بڕیاری دا کە باشترین و هەستیارترین پشکنین بۆ بۆ ڤایرۆسی کۆرۆنا دۆزینەوەی خودی ڤایرەسەکەیە لە ڕێڕەوەکانی کۆئەندامی هەناسەی مرۆڤە یاخود ئەوانەی کە هەڵگر یاخود توشبووی ڤایرۆسەکەن. بەو شێوەیە ئێمە بە هەمان پشکنین کە ڕێکخراوی WHO و وڵاتانی پێشکەوتووی دنیا لە ئەمریکا و لە ئەوروپا و لە چینیش کە سەرەتا دەستی پێکرد ئێمەش بە هەمان شێوە هەمان پرۆسەمان لە شاری سلێمانی بۆ یەکەمجار دامەزراندەوە و توانیمان حاڵەتەکانی پێ بدۆزینەوە. شێوازی پشکنینەکە بەڕاستی تۆزێ دوور و درێژە. سەرەتا لە وەرگرتنی نموونەکەوە دەست پێکا کە ئێستا لەناو خەڵکا بە فەحسی لووتەکە ناسراوە. ئەم ئەم بڵین swab ەکە ئەکرێتە بۆشایی نێوان لووت و قوڕگەوە لەویا بۆ ماوەیەک هەڵرێتەوە و دواتر ئەکرێتە ناو مادەیەکی تایبەتیەوە کە پارێزگاری لە خودی ڤایرۆسەکە ئەکا بەڵام بەکتریاکان ئەکوژێ. لەبەر ئەوە ئێمە کاتێک کە ئەم sample ە ئەم نمونەیە یەتە بەردەستمان بڕێکی دیاریکراو بەپێی ئەو kit انەی کە یەتە بەردەستمان وەرەگرین و process ەکە لەویاوە دەست پێکە ئەگەر ژمارەی پشکنینەکان زۆر بن بەڕاستی هەر هەر وەکوڵی هەر کۆمەڵێک لە نمونە بە نزیکەیی لە نێوان چوار بۆ پێنج کاتژمێر ئەبێ ئێمە بە بەردەوامی کاری لەسەر بکەین. ئەمە ئەمە جگە بەڕاستی جگە لە لە وەرگرتنی sample ەکە و کۆدکردنی و داخڵکردنی تەواوی داتا و زانیاریەکان ئەوانە وەکۆڵی ئەویش هەر ئەرکێکی ترە بەڵام زیاتر کاری ئیدارین و کارگێڕین ئەکرێ بۆ ئەوەی تەواوی ئەو ئەو نەخۆشانەی کە یەنە لای ئێمە نمونەکانیان ون نەبێ. بەو شێوەیە پرۆسەی یەکەم کە دەرهێنانی ترشە ناوەکی ڤایرۆسەکەیە، RNA یەکەیەتی، ئێمە لە پرۆسەی یەکەمە ئەم ئەم ترشە ناوەکیە دەرەکەین، دواتر ئامادەی ئەکەین بۆ PCR، بۆ real time PCR کە خۆی ناوەکەی تۆزێ دوور درێژترە پێوترێ ریڤەرس ترانسکریپشن ریەل تایم PCR لەبەر ئەوەی RNA ئەبێ بە cDNA، cDNA کەش بە بە سەدان جار یاخود ملیارەها کۆپی لێ بەرهەم یە و بە شێوەی خەتێک لای ئێمە دەرەکەوێت کە ئەم حاڵەتە positive ە یاخود negative ە. negative ە. ئیستا چەند سەنتەرمان هەیە بۆ فەحسکردنی کۆرۆنا لە سلێمانی؟ لە ناو شاری سلێمانیە ئێستا سێ سەنتەر هەیە. هی حکوومی ئەڵێم. ئەوەی ئەوەی کە حکوومی بێ پێم وابێ هەموویان هەر حکوومین وابزانم. چونکە ئەخر لە ئێستا وازم ئێستا ئەهلیەکانیش ڕێگایان پێ دراوە. بەڵێ بەڵێ من ئەوەی باسی یەکەم بەس حکوومیە. یەکەم سەنتەر کە لە لە نەخۆشخانەی شەهید تاهیر عەلی والی بەگ بنیات نرا بەڵێ ئەوەی سەرچنار. دووەمیشان لە نەخۆشخانەی ئاسا کە سەر بە خەستەخانەی شۆڕش بەڵێ بەڵێ لەوێش پشکنین ئەکرێ و هەموو ئەو ئەو حاڵەتانەی کە بە هەمان شێوەی لای ئێمە ئەنجام ئەدرێ. سەنتەرێکی تریشمان هەیە لە دەستەی کوردستانی بۆ دراساتی ستراتیجی و توێژینەوەی زانستی کە سەر بە وەزارەتی خوێندنی باڵایە. ئەم لە کوێیە؟ ئەو لە لە هەر لە دەرچەی سلێمانی بەلای خەستخانەی شۆڕشە کە بینای تایبەتی خۆی هەیە و سەر بە وەزارەتی خوێندنی باڵایە، بەڵام خۆشبەختانە تاقیگەی باش هەبوو بەڕاستی لەوێ. دوای ئەوەی کە فشارێکی زۆر کەوتە سەر ئێمە، بۆیە داوا کرا لە وەزارەتی خوێندنی باڵا وەکو زانکۆی سلێمانی وەکو سەنتەرەکانی سەر بە وەزارەتی خوێندنی باڵا کە هاوکار بن، بە خۆشحاڵیەوە هاتنە پێشەوە و ئێستا چەند تیمێکی بە نزیکەیی تەقریبەن. 16 بۆ 18 کەس لەوێ کارەکەین هەنیسە من خۆم لە هەردوو لا هەر هەم. باش. swab لە هەمووی وەرەگیری یان بەس تەنها لە عەلی ناجی و swab وەرەگیرێت و فەحسەکە بۆی وا نێرێ؟ بەڕاستی چەند چەند گۆڕانکاریەکی بەسەر هاتووە شێوازی پشکنینەکان. سەرەتا خۆت زانی لە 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 ڕووبە لە بڵاوبوونەوەی یەکەمە حاڵەتەکان ئێمە زیاتر لە کۆنترۆڵا بووین ئەمان توانی تاقیگەی دەستەی کوردستانی تایبەت کرابوو بە بە ڕووماڵکردن بە screening تەنانەت ئێمە لە فەترەی نێوان سەرەتای مانگی پێنج تا ناوەڕاستی مانگی پێنج سەروو 5 بۆ 6 هەزار کەس بە نزیکەیی بە هەردوو تاقیگەکە یانی لەو کاتەشا پشکنینی کۆرۆنا لە شەهید تاهیر هەر ئەنجام ئەدرا بەڵام بە دیاریکراوی تەنیا ڕووماڵ سەروو 4000 کەسمان وەرگرتووە بەڵێ وە لەو کاتەیە نسبەی positive چەند بوو کاتە؟ لەو کاتەیە نسبەی positive تا نزیک سیانزەی پێنج سفر بوو. هەموو تەواوی پشکنینەکان ئێمە یانی لەو کاتەیە بۆیە بە تەواوی بڕیارمان دا کە شار بەڕاستی بەڵێ ینی خاوێن بووەتەوە بە شێوەک لە شێوەکان و ڤایرۆسی تیا نەماوە بەڵام مەترسیەکە هەرماوە یعنی ئێمە بەڕاستی لەو کاتەیە ئاماژەمان بەوەیە کە مەترسیەکە هەرماوە و پێویستە تەواوی هاوڵاتیان بە خۆپارێزی و بە خودپارێزی بڕۆنەوە سەر کارەکانیان خۆیان بپارێزن چونکە بە قسەی نەکردین. بەڵام بەداخەوە کەس بە قسەی نەکردین بە پێچەوانەوە ئەو حاڵەتەی کە کە ئێمە تێمان پەڕاند و حاڵەتێکی زۆر باش بوو بەڕای من بوو بە هۆکاری یانی تەشجیعکردنی خەڵک کە خۆیان نەپارێزن. بەڵێ کە خۆیان نەپارێزن چونکە ئێمە خۆمان هەر هاوارمان نەکرد ئەمان زانی چیمان کردووە بەڕاستی ئێمە ئەمانزانی شێوازی ڕووبەڕووبوونەوەکە شێوازێکی زۆر تایبەت بوو ئەنجاممان دا و توانیمان نەهێڵین ڤایرۆسەکە لە لە خەڵکی نادیارەوە دەرکەوێ یعنی سەرچاوەی تەواوی ڤایرۆسەکە هەمووی ئەوانە بوو کە لە دەروی شار وڵاتە هاتنەوە. بەڵێ سەرچاوەی ڤایرۆسەکەمان بە تەواوەتی ئەزانی حەتا تەنانەت تا سەرەتای سەرەتای بڵاوبوونەوەی دووەمیش بە شێوەیەک لە شێوەکان تا نزیکەی 10 ڕۆژیش ئەمانزانی بەس دوایی دیار بوو یانی ئەو بارودۆخە تێپەڕی بوو ئەکید. بەداخەوە و و ئەمەی ئەی ئێستا ئەیبینین بەرهەمی بەداخەوە پانزەی پێنج زیاتر بۆ بۆ دەی شەشە زۆرتر ئەکید. کە کە بە ڕەمەزان و تەواوی جەژن. بەڵێ بەڵێ جەژن و ڕەمەزان و ئەوەی کە بەداخەوە کە ئێمە زۆر هاوارمان کرد کە خەڵک زۆرینەی خەڵک یانی ئەتوانم بڵێم زۆرینەی خەڵک بەداخەوە بە زمانە بازاڕەکەی وت کۆرۆنا فشەیە ڕاست. کە ئەمە ئەمە بەڕاستی یانی بڕیاردانێک تێگەشتنێکی زۆر زۆر خراپ بوو لە بابەتی پەتای ڤایرۆسی کۆرۆنا و و هەروەکو جەنابت باست کرد یانی ئەو کەسانەی کە گیانیان لەدەستداوە و ئەو کەسانی تووشی ناڕەحەتی و نەخۆشیەکە بوون بەڕاستی بەرپرسیارەتەکەی ئەکەوێتە سەر ئەو کەسانی کە کە ینی ئەو ئەو جۆرە بڕیارانەیاندا زۆر بەداخەوە. بەداخەوە ئیستا ئەو فەحس ڕۆژانە تقریبا چەند فەحس بۆ ئێوەیە کە فەحسی کەن؟ چەند swab وەرەگیرێت بۆ ئێوە؟ بەڵێ بەڕاستی swab ەکان بێشومار بوون بە تایبەتتر لە سەرەتای مانگی شەش و تا بیستی شەشیش ئێمە تەنانەت یانی وامان لێ هات بە double ی کاتەکانی خۆمان دەواممان ئەکرد ئینجا فریا ناکەوت. ئینجاش فریا نەکەوتین بەڵێ یانی ئێمە پێشتر بە شێوەی ئاسایی ڕۆژانە ئەگەیشتینە 300 350 تا نزیک 400 دەکەوتینەوە بەڵام دواتر بەڕاستی تەنیا لە یەک تاقیگە ئەڵێم دواتر یعنی نزیکمان کردەوە لە 500 و 600یش یعنی تیمەکان بە double داوامان کەن بەڵام سەیرەکەین کە ئێمە 500ەکەمانە کرد ڕاستەخۆ 600 700 sample ی تر ئەهاتە ناو نەخۆشخانەوە یعنی ئیتر بەداخەوە تەنانەت مەوادیشمان نەما یعنی چونکە خۆتەزانی مەوادەکان بەپێی پێداویستی یانی لە بەرەنجامی ڕووبەڕووبوونەوەی یەکەم ئامادەکرابوو زۆر بە زیادیش ینی بە بە سێ ئەوەنە ئامادەکرابوو بەڵام ئێمە حسابی ئەم عەدەدە زۆرەی ئێستا بەڵێ ئێمە ئێمە ینی تەنیا لە یەک ڕۆژە ئەوەنە و نیوی تەواوی دوو مانگی دوو مانگ و نیوی یەکەممان سەرف کرد. positive ئەبوو بەڵێ و و و سەرفمان ئەکرد بەداخەوە. لەبەر ئەوە ئێستا پشکنینەکان. سە مەسەلەن بۆ عەفوم کە ئەمڕۆ ڕۆژێکی وەکو ئەمڕۆ چەند فەحس کراوە تەقریبەن؟ ئەوەنەی من ئاگادار بم بە حوکمی ئەوەی بەڕاستی چونکە هۆکاری گواستنەوە و و داخڵ بوونی مەوادیش تەنانەت کاریگەری کەوتۆتە سەر بۆیە ئێمە هەر کاتێک بەداخەوە بڵێین مەوادێکی تازەمان بۆ دێ شتی تازەمان بۆ دێ بە شێوەیەک لە شێوەکان تۆزێ خاوبوونەوە ڕوومان تێکە. یانی بۆ نمونە ئێستا لە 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 دۆخی پێشووەوە کە ئەگەیشتنە 500 و 600 دواتر کە مادەکانمان گۆڕان. یەکسەر هاتینەوە سەر دووسەتەکان و سێسەتەکان یانی بە تەواوی توانای خۆشمان تەنانەت زۆرتریش ماندوو ئەبین وەکو جەستە یانی ئەوەی کە جەنابت ئاماژەت پێیا بەڕاستی دۆخێکی تا بڵێی تا بڵێی ناخۆشە لەو خۆپارێزی و بەڵێ یانی دوو ماسک و ئیتر عەینەک و کڵاو و دوو کڵاو و یانی ئەو زۆر جار ئەو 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 بەدلە سپیە بەڕاستی هەندێکیان نایلۆنێکی تەواو تەواوە یانی هیچ مادەیەکی تری لەگەڵا نیە ئیتر لە ناو خەریکە ئەپیشێت یانی سپلێتەکانەکەینە شانزە بەڵام ئێمە هەر دەرەقەت ناین لەبەر ئەوە بۆیە بەڕاستی چەند جار ئەو تکا و ڕجایەمان کردووە کە کە پێشتری چەرکرمان ئەمانوت ینی دامەزراوەکانی ئێمە لە ڕاستیە ئەتوانێ یانی وەکو زۆرێک لە وڵاتان ئیش بکا کار بکا بەڵام دۆخی کوردستان و عێراقیش بەڕاستی ئەو توانایە مادیە بەردەستەی نییە کە کە فریا بکەوێ. ئەکید. لەبەر ئەوە بۆیە ئەبێ ئەبێ خەڵک هاوکار بێ لەم حاڵەتانەیا. قەت نابێت. بەداخەوە کە. باوەڕ نیم لە سا پەنجای هەر هەرچیە بێ هەر. کە ئێستا زەرەرەکەمان بەرکەوت ئینجا هەندێک کەس هاتوونەتەوە ئەوەی کە دۆخەکەیان بینیوە من تەنانەت لەبەردەم نەخۆشخانە چاوپێکەوتنم هەبووە لەگەڵ یەکێک لە کەناڵەکانە گەنجێک لەو لامەوە وەسابوو گوێی لە قسەکانم بوو باسی ئەوەی کرد کە دواتر هات وتی من حەزدەکەم یەک شت پێ بڵێم ئەو قسانەی تۆ ئەیکەی بەڵێ ئێمە وابووین من وەکو خۆم لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک هەر کاتێک هەر قسەیەکم لەسەر کۆرۆنا بیستایە ئیمۆجیەکی گاڵتە ئامێزم بۆ دائەنا یعنی وتم من سوپاس دەکەم کە ڕاستگۆی یعنی بەس خۆی خۆی دانی پیانە وتی من ئێستا وا ناڵێم ئێستا کە ناو نەخۆشخانەکە ئەبینم بەڵێ کە لەو کاتەیە پێم وابێ کەسێکی نزیکی نەخۆش بوو لە ژوورەوە بوو وتی ئێستا ئەیبینم دۆخەکە هەتا نەیبینن نازانن. بەڵام بۆیە بەڕاستی ئێستا بە سەدان و بە هەزاران کەس هەروەکو جەنابت ئاماژەتان ئاماژەت پێیە ئەتوانین بڵێین لە ناو شاری سلێمانیە بە دەیان هەزار و بگرە بە سەدهەزاریش هەڵگری ڤایرۆسەکە هەبێت. هیچیشی دیار نییە. هیچیشی دیار نییە چونکە ئەو ڕێژەی کە کە بە شێوەیەکی گشتگیر لە جیهانا هەیەتی ئێستاش لە سلێمانی هەر هەیە کە 80% حاڵەتەکان سوک و بێ نیشانەن. ئەم کەسانە ڕاستە سوک و بێ نیشانەن خۆیان، بەڵام ئەیگوازنەوە بۆ ئەو ئازیزانەی کە کە بەرگری لەشیان کەمە، کە بەتەمەنن، کە نەخۆشی تریان هەیە. بۆیە لەم حاڵەتەیا بەڕاستی ئەبێ زۆر بە وریایانەوە مامەڵە لەگەڵ لەگەڵ ئەم دۆخەیا بکرێ. دکتۆر گیان دەستت خۆش بێ پەیوەندیمان لەگەڵ بە وەریان گرین کاک ئاکۆ لە سلێمانیەوە فەرموو کاک ئاکۆ گیان. کاک ئەم کاتەتان باش. ئەم کاتەو باش چاوەکەم. سپاس بۆ جەنابیشت و بۆ کاک دکتۆرش. سپاست دەکەین. وەڵا دوو پرسیارم هەیە کاک دکتۆر. فەرموو. ئێمە کەسێکی نزیکم توش بوو بۆ چەند تەلەفونمان کرد بۆ 122 و بۆ چوین بۆ خەستەخانەش بۆ فەحس و شتەکە خۆمان لە دەرەوە لە بازاڕ بڵێین لە عیادەکان CT scan مان کرد کە کەسەکە هەڵگری ڤایرۆسی کرۆنایە. باش. بەڵام ئیستا پرسیارەکەم ئەوەیە زۆر کاری کردۆتە سەر مەعیدەی و توشی سکچون و ڕشانەوە ئەوەی کردووە. بەڵێ. لەگەڵ سەرئێشەیەکی زۆر. چەند ڕۆژە ئەو کەساتی. چەند ڕۆژە وایە کاک ئاکۆ؟ تقریبا هەفتەیەکە. گیان؟ هەفتەیەکە بێ. باش. بەڵێ. ئیستا ئازارەکەی لە سکی و لە مەعیدە و لە سکچون و لە سەریایەتی یانی هەناسەی باشە تقریبا ئاستی CRP ەکەی شەش و نیوە. بە چی دەسی پێ کرد خۆی یەکەم جار نیشانەکانی؟ بە تا و بێهێزی و سەرئێشە. تا و سەرئێشە و بێهێزی بەڵێ. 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 ئینجا ئێستا پرسیارەکەم ئەوەیە ئایا ئەم ئازاری سەرئێشە و سکئێشە تا کەی بەردەوام ئەبێ؟ باشە وەڵا هەرچەنە خۆی نە ئیختساسی منە و کاک تۆریش زیاتر ئیختساسەکەی لە فەحسەکەیە بەس بەسەر چاو وەڵام تێینەوە. ئینجا پرسیارەکەش ئەوەیە ئێمە هەرچی بۆ چوینە بۆ فەحسەکە بەر ناکەوێ هەموو ئەوانە ئینجا تەلەفونیشمان کرد بۆ 122 ئەڵێ هەر چاوەڕێکەن ئایا ئەم خەڵکی کە حاڵەتێکی وایە تا کەی چاوەڕێکا و چۆن فەحسێک بکەین لە خەسەخانەکان. من هەر ئەوە خۆم بەتەمابووم پرسیاری لێکەم بەسەر چاو خۆشم هەر پرسیاری لێکەم ئەوانە لە بەرنامەکە لە درێژەی بەرنامەکە لێ ئەپرسین ان شاء اللە. بەسەر چاو کاک ئاکۆ گیان خوات لەگەڵ. کاک ئازاد لە سلێمانیەوە فەرموو کاک ئازاد. کاتتان باش. سەر چاوم کاک ئازاد گیان. خێراتنی کاک دکتۆرەکەم. چاوەکەم سوپاست دەکەین. زۆر سوپاس. وەڵایی زەحمەت نەبێ من بۆ نموونە تووشی بڵێین ئەم پەتایە بووم نازانم پەتایە ئیتر ناو بنێین کرۆنای ناو بنێین. چیتە خۆ کاک ئازاد گیان؟ وەڵایی کۆکە، هەڵامەت، ئاو بە لوتمەوە بەند نابوو، تام و بۆنم نەما، یەعنی سنگ ئێشەم، هەموو شتێکم بوو. ئەمە چەند ڕۆژە؟ تەقریبەن هەفتەی پێشوو بوو، بەڵام عیلاجم زۆر خوارد بڵێین خۆم لای مزەمیل نەچوومە لای دکتۆر، بەڵام چووم لە خەستەخانەی عەلی ناجی فەحسم کرد ئەڵێ هیچ نییە بەس دەبێ خۆ کەرەنتین کەی ئایا یانی فەحسەکەو negative بوو؟ فەحسەکەم پاک بوو ئەو CBC کردم ئیتر نازانم CBC تا چەنێ دکتۆرەکان پشتی پێ بەسەر چاو بەستن کە ئا ئەو پرس باشم. بەسەر چاو بەسەر ئێستا چاو. هیچ عەیب و کێشەیەکم نەماوە بەس لێی نووسیوە لە وەرەقەکە خۆ کەرەنتینەکە لە ماڵەوە وتم بزانم ترسی هەیە لەسەرم ماوە نەماوە بەس وتی هیچیشم نییە. بەسەر چاو کاک ئازا گیان ئیشەڵا وەڵام تێین. ئیستا باش بوو یەعنی وانەو نەماوە؟ ئێستا هیچم نەماوە شکور باشم. بەسەر چاو ئیشاڵا وەڵام تێینەوە. چاوەکەم خوات لەگەڵ. کاک محمد لە سلێمانیەوە فەرموو کاک محمد گیان. ئەم کاتەتان باش. ئەم کاتەو بەر چاوەکەم. دکتۆر گیان زەحمەت نەبێ من و خێزان و دایکم و کچێکم ئەمڕۆ تەقریبەن یانزە ڕۆژە توش بووینە. باش. یانزە ڕۆژە توش بووینە. بەڵێ. بەس وەکو بلی ئێستا من شەخسی خۆم مناڵەکەم کچەکەم کۆکەی زۆری لەگەڵە خێزانەکەم کۆکەی زۆری لەگەڵە دایکشم کۆکەی زۆری لەگەڵە بەس خۆم کۆکەم نییە. باش. کۆکە و نەفەس تەنگیم نییە زۆر بە بەسیتی ئەگەر سەیر بچمە قادەوە بێمە خوارەوە نەفەسم تەنگ ئەبێ. باش. ئەم ئازارە ئەم ئازارە یانی بەڕاستی زۆر بێزارمانی کردووە. هەموو جەستەتان؟ هەموو جەستەم. دوێنێ من بەس دوێنێ ڕشانەوەم لەگەڵ بوو تام لێ هات و ڕشامەوە. هیچ کێشەیەکی هەیە ترسی هەیە ئەو ڕشانەوەیە؟ سکچوونی نییە لەگەڵیا؟ نا. باش ئەی هەناسە تونگی ئۆکسجین فەحسی ئۆکسجینت کردووە؟ فەحسی ئۆکسجینم کرد بەڵێ عەیبی نیە ئۆکسجینم تەبیعیە؟ تەبیعیە بەڵێ بەس ژان ێشەکەم یەعنی خاسەن بە ڕۆژیش زۆر عەیبم نیە بەس بە شەو زۆر تێکمەدا. کاک محمد گیان تۆ فەحسی کۆرۆناتان کردووە؟ بەڵێ بەڵێ. یانی پۆزەتیڤە هەر چوارتان؟ بەڵێ. بەسەر چاو ئیشاڵا وەڵام تێینەوە. بەس تاقی ئەو چاوە بەس تخوا بۆ ئەوە وڵام بدەیتەوە بزانم بۆ ڕشانەوەکە هیچ کێشەی هەیە یان نا. عیلاج ناخۆی بۆ ڕشانەوەکە؟ هیچ عیلاجێ ناخۆم و هیچ عیلاجێکم بەکار ناوە بەس شەربەت و شتی سروشتی و تەواو. زۆر چاکە بەسەر چاو. باشە چاوەکەم خوات لەگەڵ چاوەکەم. کاک محمد لە هەڵەبجەوە کاک محمد گیان فەرموو. ئەلۆ. کاک محمد گیان فەرموو. ئەلو بەقوربان. فەرموو چاوەکەم. ئەم کاتەتان باش ئەم کاتەو باش چاوەکەم. بژیت گیانەکەم ئێمە پێشتر لێرە لە هەڵەبجە ڕۆشتین ئەو ئینەکە نەمابوو فەحسی کۆرۆنامان بۆ بکەن باش. بە ئەشیعە و بە فەحسی خوێن کردمان. باش. گوتی گومان ئەکرێ کە کۆرۆنات بێ. CT scan تان کرد؟ گیان. CT scan؟ وەڵا ئەشیعەمان گرت. ئێ باش بەڵێ. ئیتر گوتی گومان ئەکرێ کە کۆرۆنا بێ. بەڵێ. تا فەحسەکەمان کرد عیلاجەکانم عیلاجەکانم بەکار هێنا بە ڕێک و پێکی. باش. بێ مشکیلە بەڵام دوای ئەوەی کە هەر هەناسەتنییەکم هەبوو. یەک شەویش تام هەبوو لەگەڵ سەرئێشە و ئەوانە، ئەنا ئیتر هیچی ترم نەبوو، نە تامی خواردنەکانم گۆڕابوو، نە هیچ، بۆنم ئەکرد هەموو شتێک، ئێستاش هەر وایە. باش چەند ڕۆژە وای؟ تەقریبەن ئەمڕۆ دە ڕۆژە، بەڵام سنگم هیچ کێشەیەکی نیە، بەڵام سێ ڕۆژ پێش ئێستا عیلاجی کۆئین فەحسی کۆرۆنا هەبوو لە هەڵەبجە ڕۆشتین کردمان. باشە. فەحسەکەیان بۆ کردم ئەمڕۆ وتیان نەگەتیڤە و هیچ مشکیلەیەکە نیە، بەڵام سنگم هەر ئازارەکەی تیا ماوە، وتم بزانم ئایا ئەو ئازارە ئەبێتە هۆی ئەوەی کە نەخۆشی تر بێ یا شتێکی تر بێ لەو بارەیەوە گەر وەڵام بەنەوە. دەس و شتێ پێوی نایەشێ شان و ملێ نایەشێ ئازاری سنگەکە و. نەوەڵا هیچ شتێکم نیە. لەرز و تاو شتێ نەماوە ئیستا؟ هیچم نیە هیچ. هەست بە تەشەنوجێک ئەکەی لە سنگتا یەعنی؟ تەنها تۆزێ هەناسەتنیم هەیە جار جار نامێنێ جار جاریش یەتەوە ئاوا ئیزعاج دەکات. بەس سەرچاو کاک محمد گیان ئیشاڵا وەڵام تێینەوە. سپاس بەقوربانت. چاوەکەم خوات لەگەڵ. کاک توجیان با لە کاک ئاکۆ ینی پرسیارێکی وروژان با من دوایی جوابی هەندێکیان لەوانەیە شتی طبی بێ ئەوە من جوابیان ئێمە بەڵام دوو پرسیاری گەورە کرا لە پەیوەندیەکان یعنی یەکەم ئەو فاسە بۆ ئەوە نەدرنگ جوابەیرێتەوە ژمارەکە زۆر زۆرە یان کێشە لە داتا داخڵکردنەکایە چونکە یعنی من پزیشکی ڕەفیقی خۆمانە داینا بوو دوای هەفتێ جوابیان ناوەتەوە. بەڵێ بەڵێ ڕاستە. بەڵێ منیش هەر لای خۆم پرسی کەمی پشکنین یاخود ئەو ئەو لەو حاڵەتەیە کە ژمارێکی ئێجگار زۆر دائەبارێتە سەرت یعنی خۆی عەفوم کە چەند ڕۆژی پێشە فەحسەکە تا دەرەچێ positive یان negative؟ خۆی لەو کاتەوە کە کە یانی یەتە swab ەکە وەرەگیرێ. بەڵێ یەتە بەردەستی ئێمە ئەو swab ە کە یەتە بەردەستی ئێمە وەکوو VTM وەکوو ئەو مادەیە یانی خۆتەزانی لە ماوەی ڕۆژەکە فەحسەکە دەرەچێ یانی ئەوە نیە بڵێ بمێنێتەوە بۆ ڕۆژی ئەی بۆ دوای هەفتەیە جوابەکەیان پێ ئەگا؟ بابەتەکە لەوەیە هەندێ لە فەحسەکان ئێمە وەکوو باسم کرد لە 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 وتەکانی پێشوە یانی باڵانسی بڵێین عەدەدی sample ەکان زۆر تێیپەڕاند زۆر زیادی کردبوو ئێمە هەرچەند ئیشمان لێ کرد. هەرچەند بە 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 تەواوی توانا ئیشمان لێ کرد کەمی نەئەکرد لە هەمان کاتیشا بابەتی داخڵکردن یاخود وتنەوەی نەتیجە بە بە هاوڵاتیان ئەویش هەر لەو فترەیە بەشێک بە شێوەیەک لە شێوەکان درەنگیەکی تیا بوو پێشتر بە شێوازی تەلەفۆنکردن بوو کە تەلەفۆنکردن خۆت زانی کاتی زیاتر ئەوێ جواب بداتەوە و قسە و ئەوانە ئیتر پێشنیارێک دروست بوو کە بە نامە بە نامە بەڵێ وەڵام بدرێتەوە باشترە چونکە توانرێ سەریعتر خێراتر هەر هەفتەیەکی پێچێ ئیستەش. ئەگونجێ بەڕاستی بابەتی database بێ ئەوەیان لە هەمان کاتا خەلەلەکە لای ئەوان بێ. یەعنی یەعنی نەوەڵا خەلەلەکە لە کۆی موختەبەرایە هەمووی. یەعنی یەعنی چونکە هەندێ sample ئێستا ئێمە کۆدی sample ەکانمان ئەمڕۆ تێبینیمان کرد لە لە حەڤە هەزاراین بڵێن تەمان ئێمە لەوەتی database مان بەڵێ بۆ دانراوە بە کۆدی تازە دەست پێەکەین باش. لە حەڤە هەزارەکانە کارمانە کرد بەڵام یعنی هێشتا عددێکی زۆر لە دوای حەڤە هەزارەکانەوە هەر هەر sample هەیە کە هێشتا ئێمە دەستمان نەیان گەیشتۆتێ کۆد کرد کۆ دەکرێ وردە وردە داتاکانیان داخڵ ئەکرێ چونکە ئەبێ تەواوی ئەو داتایانە داخڵ بکرێ ئەنجا یەتە بەردەست کەواتە زەحمەتە لەوە سەریعتر بێت. یەعنی یەعنی عەفوم کە زەحمەت یانی لەوە سەریعتر نابێت تازە. لەوە سەریعتر هەر هەفتەی پێ بە ئەچێت تا نزیکەیی جوابەکە پێ. نابێ یەعنی ئەکرێ ئەکرێ ئەگەر بێت و شێوازی بەڕاستی ئێمە زوو داوامان کرد وەکو خۆمان وەکو تاقیگە وتمان بە شێوەیەک لە شێوەکان هەڵاوێری بۆ بکرێ ئەم جۆرە sample انە یانی ئەوانەی کە بۆ نمونە نیشانەی زەق و وازحیان هەیە لە نیشانە وازحەکانی کۆرۆنان حتا خۆشمان ئەو پێشنیارمان کرد کە پێویست بە فەحسی تاقیگەیی ناکا بەڕاستی چونکە ئەو ئەو نیشانەی هەیە نیشانەکانیشی زۆر ڕوون و ئاشکران بۆ ئەوەی یەکسەر داخڵی نەخۆشخانەش ئەکرێ بەتایبەت ئەوانەی کە بەداخەوە ماندوو ئەبن بەڵام هەنێک هەیە لە ناوەڕاستەکەی ئەمێنێتەوە تۆ نازان ناوێری نە داخڵی نەخۆشخانەی کەی نە بینێریتەوە ماڵەوە چونکە دوودڵی لەو حاڵەتە پێویستەکا بۆی بکرێ یاخود چەند حاڵەتێکی زۆر تایبەت هەیە کە کە زەرورە بە دڵنیایەوە بزانی لەوانەی کە خۆیان بەرگری لەشیان لاوازە نەخۆشی تریان هەیە ئەلم بابەتانە یاخود نیشانەکان تێکەڵە بن خۆت جەنابت باشتر زانی لە بابەتە کلینیکەکان کە بەڕاستی ئەم ڤایرۆسە کۆمەڵی نیشانەی جیاوازی لە خەڵکا هەیە یانی لەناو یەک خێزانە یەک جۆر ڤایرەس دیارە تووشیان بوو گواستویانەتەوە لەناو یەکترە بەڵام هەریەکیان هەروەکو لە پرسیاری یەکێک لەو بەڕێزانە باسی کرد کە کە نیشانەی جیاواز هەیە بەڕاستی لەبەر ئەوە چ لە ڕووی پشکنینەوە و چ لە ڕووی هەڵاوێر یاخود فلتەرکردنی بەڕاستی پزیشکانەوە بۆ ناردنی sample پێویستی بە وردەکاری زیاتر هەیە. تەنانەت ئێمە خۆمان کە کە توێژەرین یعنی من خۆم توێژەری بابەتی ڤایرۆساتم یعنی ئێمەش بەڕاستی یعنی واقمان وڕماوە لەم حاڵەتە سەرێ لێ سوڕێمێنێ بەڵێ بەڵێ یعنی یعنی زۆر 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 حاڵەتەکانی جیاوازە کە ناتوانانی بیگەڕینیتەوە بۆ یەک هۆکار یاخود دوو هۆکار یاخود سێ هۆکاری دیاریکراو. دکتۆر گیان یەک پرسیاری تر کرا. بەڵێ. ئەو ڕێژانەی کە negative ە ڕێژەی هەستیاری فەحسی PCR ی ڤایرۆسی کۆرۆنا تا چەند ڕاستە؟ ئایا کە negative بوو مانای وایە نییەتی؟ یان هێشتا مەجالی غەڵەتی تیایە؟ ئەمەوێ ئەمەوێ بە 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 شێوەیەکی گشتی لە نێوان ئەو پشکنینانەی کە لە سلێمانی یاخود لە کوردستانا ئەکرێن چەند شتێ بڵێم. مەسەلەن کاک ئازاد هەموو نیشانەکانی تیابوو بەڵام دوایی گوتوشیانە negative ە. بەڵێ یەعنی ئێمە چەند چەند پشکنینێک ئێستا وەکوو پشکنین ناوزەد کراوە لەوانە بابەتی فەحسی بڵێین لووتەکەی پێ ئەڵێن کە لە لە چەند حەساسە چەند هەستیارە. بێگومان ئەم ئەم وەکو خۆی وەکو خودی تەکنیکەکە نسبەی هەستیاریەکەی لە نەوەتەکانایە باش بەڵام کە یەتە سەر بابەتی sampling یعنی کە sample ەکەی تێکەڵ ئەکەی نسبەکە دائەبەزێ بۆ 70 و هەشتاکان. کەواتە مەجالی تیایە کە negative یش بێ هەر تۆ positive ی. بەڵێ بەڵێ یەعنی ئەو شێوازی وەرگرتنە چونکە بەڕاستی زۆر کەس هەیە حەساسە یەعنی ناهێڵێ ئەو swab ە بە تایبەت هەند بە جۆرێک لەو swab انە تۆزێک ئەستورە تۆزێک گەورەیە داخڵی بۆشایی نێوان نێوان لوت و قوڕگ نابێ کە داخڵ نەبوو ئەگەر زۆرە کە ئەو ڤایرۆسە یاخود بڕی تەواوی ڤایرۆسەکە نەیە بۆ ئەوەی لە ئەو ئێمە دەرچێ بەڵێ کەواتە نیشانەکانی هەبوو هەر بە کۆرۆنای دانێ ئەگەر فەحسەکەش negative بوو. بەدڵنیاییەوە بەدڵنیایەوە. بابەتێکی تر کە بابەتی rapid test ە پشکنینی خێرا ئەوەی کە باسی. ئەو عەفوم کەی. بەڵێ. یەک پرسیارە لێت ئەکەم ئەگەر جوابێکی ئەمانە بەمەوە بە سەریعی. زۆر باشە. ئەو پرسیاری ئەخیرمە بێ کۆتایی بەرنامەکە ئەبێ. زۆر باشە. بە نیسبەت کاک ئاکۆوە کاک ئاکۆ گیان تەبەن زۆر نەخۆش بە سکچوون چونکە ڤایرۆسەکە هەندێکیان ئەچێتە ناو بۆری خواردنەوە بۆیە سکچوون ڕشانەوە ئەکات. تۆ هەفتەیەکە زۆربەی هەتا بۆ جواب بۆ ئەو کەس خۆشەویستانی تیش کە پەیوەندیان کرد ئێمە بەڕاستی پسپۆری خۆمان نیە بەڵام لە ئەنجامی پێشکەشکردنی بەرنامە خوێندنەوە لەسەر ڤایرۆسەکە بۆمان دەرکەوتووە تقریبا تا دوو هەفتە بەس هەندێک کەس هەیە بۆ سێ هەفتە و چوار هەفتەش هەندێک نیشانی بەردەوامە بێ بەڵام عادەتەن کە دوو هەفتە و تێپەڕان خەتەریات لەسەر ئەو کەسە نامێنێتەوە بۆیە ئەبێت تۆ تەعویزەکە چییە بەش زۆر شلەمەنی خواردن و سەوزە و میوە و ئەو چارەسەرانی کە بۆ دانراوە هەر بەردەوام بە لەسەری. کاک ئازاد وازم وەڵاممان نایتەوە تۆ شکری سە باشی بەڵام بۆ کەرەنتینەکە هەر زۆربەی ئەو کەسانە کەرەنتینە بکرێن باشترە بۆی کەسی کە توش نەکەی و شتێکی زۆر ڕاست دروست بووە لەم چەند ڕۆژە باسی ئەکەن ئەڵێ دۆسی تر ینی ڕێژەی تر لەوانەیە وەرگریتەوە جارێکی تر لە کەسانی توش بوو بۆیە هەوڵ بەخۆ پارێزە بۆ ئەوەی جارێکی تر خوانەخواستە دۆسێ وەرنەگریت و نەخۆشەکە و لێ پیسکاتەوە چونکە تۆ هەتا دوو هەفتەکە تێنەپەڕێنیت مەرج نییە چاک بووبێتیتەوە. بە نسبەت کاک محەممەدەوە کە باسی ئەو ڕشانەوەیەکەی وەڵی کاک محەممەد گیان یعنی من پێمان ناخۆشە جەناب ئازاری هەیە بەڵام کە ئەو جەنابتان تەلەفۆنەکەن حەزەکەم هاوڵاتیانی کە ئەوانی کە توش نەبوون و گاڵتەیان لێ گویان لێ بکەم ڤایرۆسە چەند دڕندە و چەند ناخۆشە کە ئەوە ئەو شتانە بۆ ئێوەی خۆشەویست دروستەکە ترسی نییە ئێوە یانزە ڕۆژتان تێپەڕانوە تقریبا ئیستا ئەم سێ چوار ڕۆژەتان ماوە ڕشانەوەکە هەر عیلاجەکەی بۆ بخۆ شلەمەنی و وەکو باسمان کرد سەوزە و میوە و ئەو شتانە و ئیسراحەت لەگەڵیە ان شاء اللە تێئەپەڕین یانی شتێکی وا ترسناک نیە بەڵام یەکێکە لە نیشانەکانی نەخۆشیەکە بە نسبەت کاک محەممەد دوا پەیوەندی بوو کاک محەممەدش تۆش دە ڕۆژە تێپەڕان و ئەو تۆزە ئازاری کەماوە بەڵێ هێشتا تۆش هەر باشترە خۆ پارێزیت و نەچیتە دەرێ خەڵکی کە توش نەکەی یان کە ئەچی خۆ پارێزی تاو لە باتی ماسکێ دوو ماسک دەستمەیە لە هەندێ شتەوە کە دەستی لێ ینی با ئەو کەسانی تر کە لەگەڵتان تاخیمی کەن یان دەستیان بشۆن بۆیە ئەوە هەر تۆزێ تەشەنوجاتە مادەم هەموو شتەکانی ترێ تەبیعی ئیشاڵڵا ترسی نابێت کاک توجیان بە من حەزەکەم ئەو پرسیارە لێکەم ئیسە لە هەندێ مختبەر دیعایە بۆ ئەوەکەن ئەو rapid test ە ینی تێستی خێرا ئەڵێن هێناومانە لە چەند کات چەند دەقەیەک دەرەچێ ئەمە ڕاستە شتی وا ئەکرێ و ڕێژەی عەفوون کە ڕێژەی هەستیارەکەی چەنە زۆر بەرزە؟ بەڵێ بەڵێ من ئەمەوێت لەوەوە بەڕاستی جیاوازی بکەین لە شێوازی پشکنینەکان ئێمە سەرەتا rapid test مان هەیە rapid test دوو جۆری هەیە تەبان بۆ antigen بۆ antibody ش هەیە باش. یعنی بۆ دژەتەن کە لە ڕێی خوێنەوە دڵۆپێ خوێنەوە یاخود تۆزێ سیرەمەوە کە جیا ئەکرێتەوە بەڵێ. وەرەگیرێ کە بەشێکی زۆر لەو rapid test انەی دروست کران بەڕاستی لەم جۆرەن ئەمەوێ یەک نوقتە لەو حاڵەتەوە خۆی rapid test نسبەی یعنی ڕێژەی هەستیارەکەی 30% بۆ 40ە. یانی ئەوەنە کەمە. بەڵێ لەوە زیاتر بەڕاستی هەستیار نییە بەڵام لە کۆرۆنایە زۆر بەداخەوە ئەتوانم بڵێم ڕێژەی هەستیارەکەی کەمتریش ئەبێتەوە چونکە بابەتی کۆرۆنا ئەو ئەو دژەتەنانەی کە دروستی ئەکا لەم ڤایرۆسەی کە ئێستا لە سلێمانیا هەیە زۆر بەدڵنیایەوە زۆر بەدڵنیایەوە جیاوازێکی تەواوی هەیە لەگەڵ ئەو ڤایرۆسەی یاخود ئەو ئەو antigen ەی کە لە ئەو شەریکەیە ئەم rapid test ەی پێ دروست کراوە بۆیە بە دڵنیایەوە من ئەڵێم هەستیارەکەی کەمترە ئەمە حاڵەتێکیان حاڵەتی تر کە بابەتی titer ە ئەوەی کە بڵین بە شێوازی ELISA ئەنجامەدرێ ئەمیان تۆزێ باشترە چونکە خۆی تەکنیکەکە ئەو چەند دەقەی پێ چەند سەعاتی پێ تقریبا سەعاتێ سەعات و نیوێکی پێ ئەوان باشترە بەڵێ باشترە ئەویان لەبەرەوەی جۆری چونکە ئەم strip ێکی وەکو بڵێی ئیعتیادیە هەستیارەکی کەمە بەس ئەو تێکەڵکردنی تەقریبەن هەستیاری ئەو چەند دەرەچێت؟ هەستیاری ئەوە توانم بڵێم سەروو 50% 60 بەڵێ لەبەر ئەوەی ئەگەر ئەمەی لە یەک حاڵەتە ئەگەر ئەو دژەتەنەی کە کە ئەو ڤایرەسی کۆرۆنایە دروستی کردووە ڕێک وەکو ئەوە بێ کە لە شەریکەوە antigen ەکەی بۆ هاتووە یەعنی چونکە بە ڕاستی ئەم بابەتە لە کۆرۆنای بابەتێکی زۆر وردە کە من ئیشی تەواوم لەسەر ئەو حاڵەتە کردو پێشتر بە شێوازی توێژینەوە وەکو زۆرینەی ڤایرۆسەکانی تر لە هەر هەمویان ئەتوانم بڵێم خراپترە لە هەر هەمویان ئەگە بڵێم بە ئینفلوەنزاشەوە بۆ ئەو بابەتە لەبەر ئەوە یعنی ئەوە ئەوە بڵین خاڵێکی تری ئەو جۆرە پشکنینە. ئەوەی کە هەستیارەکەی زۆر زۆر بێ. یەک تۆز بە خێرایی کاتی بەرنامەکەم تەواو. ئەوەی کە هەستیارەکەی زۆر زۆر بێ بڵین فەحسی لوتەکەی کە ڕاستەوخۆ لەگەڵ ڤایرەسەکە مامەڵە ئەکەین. ئێمە ئەتوانین ئەو ڤایرەسە بگرین ئەویش وەکو وتم ئەبێ شێوازی وەرگرتنی sample ەکە بەڕاستی زۆر تایبەت بێ بەڵێ زۆر بە هێواشی وەرگیرێ و بچێتە ئەو شوێنەی کە ئێمە پێویستمانە. کاک تورکیا ماندوومان کردی لەشتان ساغ بێ خوا بتان پارێزێ لەم ڤایرۆسە هەر بمێن بۆمان سپاس دەکەین. زۆر سپاس بۆ جەنابیشت. دەست و چاوت خۆش بێ. بینەرانی خۆشەویست بەرنامەی ئەمشەویشمان کۆتایی هات هیوادارین هەمووتان پارێزراو بن هەمووتان خۆتان پارێزن و هەموومان دوور بین لەم ڤایرۆسە هەتا بەرنامەیەکی تر بە دیداری ئێوەی خۆشەویست شاد دەبینەوە شەوتان شاد خواتان لەگەڵ.